مامە هەرێم دەست پێکە پلانەکەت زۆر ڕێکە قەرەناوی لە دۆمینە هەمیشە لە کەمینە بۆیە هەر خۆی یەکەمینە ئێستا 2-6 وەرە داخە دڵم لێت بەداخە لەوەتی لە کەرەنتینەم هەر خەریکی دۆمینەم ئێستا 4-6 و 4 ئێستا دۆجار مامە هەرێم هاتە خوار غەدار وەڵا غەدار قەرەناوی نازدار لە دۆمینە هاوشێوەی ڕۆناڵدۆ و مێسی و نەیمار شەش و بەیاس 6 و بەیاس ئێستا کولە بەیاس قەناس وەڵا قەناس وەرە خوار 5 و بەیاس ئێستا 5 و 1 لە باڵی چەپ و ڕاستەوە نایا پولەکەم گواستەوە قەرەناوی بەم ئاستەوە هیچ دۆمینەچیەک ناناستەوە 1 و 5 ئێستا 6 لەگەڵ 5 وەرە خوار پێنج بێ یان شەش یان جەهار لا نا حەرام وەڵا حەرام ئاوا ناگەیە مەرام ڤارت بۆ بەکاردێنم لە دەستی دەتۆپێنم وەرە ڕاکێشە دەی ڕاکێشە ئادەی عەزێت بکێشە بۆت بوومە بە سەرێشە ئێستا 2 لەگەڵ 5 ئێستا 2 لەگەڵ 5 5 و 4 هاتمە خوار وەرە خوار کۆتاپول وەرە خوار کۆتاپول نا نا نیمە نا نیمە ئەگەر هەم بێمهیمە ئێستا 2 لەگەڵ 5 وەرە خوارێ وەرە خوارێ یەک بێ یاخود جەهارێ خێرابە خێرابە لە خەوی غەفڵەت ڕابە بەڵێ پێنج ئێستا 5 و 5 5 و 6 5 و 6 مامە هەرێمی سەرکەش ئێستا کۆتا پول و دۆمینە ئەڵڵا بێنە ئادەی دەستت بێنە ئادەی دەستت بێنە هەروە خاڵ کۆ دەکەمەوە گەروە بێ دەی بەمەوە ئۆ 20 خاڵ 20 دەهێنمە سەر لیست لەم سەردەمی کۆرۆنایە باو باوی دۆمینەیە.